بە مەبەستی دەرچوون لەو دۆخە سیاسی عێراقی تێکەوتووە جموجۆڵی کوتلە سیاسیەکان بۆ لێکنزیکردنەوەی دید و بۆچوونەکانیان سەبارەت بە ئەنجامدانی دانیشتنی پەرلەمانی عێراق بەردەوامە کە ئامانجلێەوەی پەگنەخستنی کاری پەرلەمان و ڕانەگرتنی پرۆسی چاکسازیەکانە. لەو چوارچەوەیدا فواد مەعسووم سەرۆکۆماری عێراق لە دوای کۆبوونەوەی لەگەڵ شاندی بەرەی چاکسازی کە پەرلەمانتارە مانگرتوەکان پێشیان هێناوە داوای کرد دانیشتەکانی پەرلەمان دەست پێ بکاتەوە تا بەهۆیانەوە پرۆسی چاکسازی تەواو بکرێت کە لە ئێستادا بەهۆی ڕووداوەکانی ئەم دواییەوە پەشی کەوتووە. لە بەرامبەریشدا عەبدولسەلام مالیکی ئەندامی بەرەکە بە پلەی یەکەم ئۆباڵی تێکچوونی دۆخی سیاسی و لێکترازانی ناو پەرلەمانی عێراقی خستە ئەستۆی حەیدەر عەبادی سەرۆکوەزیران وتیشی ئێتیلافی دەوڵەتی یاسا لە بەردەم دووڕیانێکی مێژوویدایە لە پێناو چارەسەرکردنی دۆخەکە. لە لایەکی ترەوە حیزبی داعوە لە بەیاننامەیەکدا ئاشکرای کرد سەرکردەکانی هاوپەیمانی نیشتیمانی بەنیازن لە کۆبنەوەیەکدا گفتوگۆ لەبارەی ڕەوشی سیاسی عێراق و قەیرانی ئەم دوایی پەرلەمان بکەن. باسی لەوەش کرد کە سەکردەکانی هاوپەیمانێتیەکە بەجددی کار بۆ دۆزینەوەی نەخشە ڕێگایەک دەکەن بۆ دەرچوون لە قەیرانی ئێستای پەرلەمان لە چوارچێوەی دەستوردا. هاوکات هاوپەیمانی هێزە عێراقیەکان کە پێداگری لە سەرمانەوەی سەلیم جبوری دەکات لە پۆستەکەیدا ڕایگەیان سەرکردە و پەرلەمانتارانی هاوپەیمانەتیەکەیان کۆبوونەتەوە و تیایدا جەختیان لەسەر لە بەرچاوگرتنی بەرژەوەندی وڵات و دوورکەوتنەوە لە بەرژەوەندی تایبەتی کوتلە سیاسیەکان کردوێتەوە. هاوپەیمانی هێزە عێراقیەکان داواشی کرد ئاوارەکان بگەڕێنرێنەوە بۆ ناوچەکانیان و ئەو ڕێژەی لە سەداسیەی کە لە بودجەی گشتیدا بۆیان تەرخان کراوە بۆیان خەرج بکرێت. شوان داوودی ئەندامی پەرلەمانی عێراق لە فراکسیۆنی هاوپەیمانی کوردستانیش ڕاگەیاند دەکرێت لە ڕێگەی ئەنجامدانی دانیشتێکی بە پەلەی پەرلەمانەوە کە هیچ کەس و لایەنێکی لێ بەدەر نەکرێت شکۆ بۆ سەرجەم جومگەکانی دەوڵەت بگەڕێنرێتەوە. ئەوەش لە کاتێکدایە کە لایەنە سیاسیەکانی عێراق هاوڕان لەسەر ئەوەی کە پێویستە پەرلەمان دانیشتنێک ڕێک بخات بەڵام هیچ لایەکیان ئامادە نین بۆ کۆتایی هێنان بەو قەیرانە سازش لە هەڵوێستەکانیان. حصل تغيير ديموغرافي لمدنهم نتيجة التهجير وسياسات طائفية ممنهجة.